بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز سڵاوتان لێ بێوارەتان باش بێت بەو هیوایم کە تەندروستی هەموو لایەکتان زۆر زۆر باش بێت وام ئێوارەیش بینەری پرۆگرامی سێوی سەوز بن تەوەرێم ئێوارێمان دڵنیام کە هەم خانمان و هەم پیاوان و هەم کەسانێکی زۆر هەن کە گرنگە بەلان و زانیاریان لەبارەیەوە هەبێت ئەویش یەکێکە لە ئەندامە هەرە دیارەکانی لەش کە ئەویش پێستە و بێگومانم کە کۆمەڵێک زانیاری زۆر زۆر باشم ئێوارێ تەوەرەکەتان بەتەواوەتی پێ ناڵێم بەڵام پێتان ڵێم کە تەوەرەکەمان لەسەر پێستا و تا چەند گرنگەکەی مە زانیاریمان لەو بارەی هەبێ و چۆن بتوانین کە گرنگی بە بابەتە بین پزیشکێکی بەڕێزە مێوارێ لێرە بێت کۆمەڵێک پرسیاری ڕۆتینی ڕۆژانی ئێمە کە گرنگە بیزانین و پێویستەکە لەسەرمان کە زانیاریمان لەبارەیەوە هەبێت لە ڕێگەی پزیشکە بەڕێزەکەمانەوە زانیاریانە ئەبەخشینەوەی ئازیز و خۆشەویست ئەم ئێوارەیە شێف جەمال لێرەیە بە خواردنە بەتام و تەندروستەکانی پرۆگرامەکە جوانترەکات و کۆمەڵێک زانیاریش لەبارەی خواردنی تەندروستەوە ئەبەخشینەوە ئازیز و خۆشەویست بۆیە تا کۆتایی پرۆگرام بینەرمان بن شێف جەمال سڵاو لێبێ سڵاو لێبێ تۆ چۆنی تەندروستی باشی چۆنە زۆر سپاس باشی الحمدلله دەنگ و زۆر باسی تۆ سپاس شتێکم 20 فەرموو. ئەڵێن ماڵەوەتان بە تایبەت دایکە سەی پرۆگرامەکە کە بەس لە زمانی کوردی تێناگات. تێناگەم بەس بە کوڕی منە تۆزە translate بۆ دایکم. باشە یانی ئەو زمانی کوردی باشێ زانێ کوڕەکەت؟ ئا باشێ زانی چۆن بیشتر فێر لێرە بووە؟ لەگەڵ منە. لێرە لەگەڵ ئا تۆ چوار بووە. ساڵ عایلە لەگەڵ منە بیشتر. باشە ئەی خێزانەکەشت کوردی ئەزانن؟ تۆزە کوردی ئەزانی باشە زۆر نا. ئەی ماڵەوەتان پرۆگرامەکەیان پێ چۆنە؟ وەڵاهی ئەڵی زۆر خۆشە زۆر بەتایبەتە حەزیان زۆر زۆرە ئەڵێ باشە. بەس بەداخەوە ئەو شتە تو دروست یەکەم خەڵکی تر خواردووە ئای وەڵا یانی ماڵەوە نایخۆن ئایوە ئای باشە ماڵەوە کە نایخۆین ڕۆشتیتەوە بۆ لایان ئیشەڵا هەموویان بۆ ئینشاڵڵا دروست کە زۆر سوپاس ئینشاڵڵا ئینجا دووبارە سڵاوە لێ بێ شێف گیان سوپاس. پێمان بڵێ ئەمڕۆ خواردن چیمان بۆ ئامادە گەرچەنە من ڕاهاتووم لەسەرێ و بینەرانیشمان ڕاهاتوون کە بەڵێ. هەمیشە سەر مێزی سێوی سەوز کە تۆی لێ بیت و شێفەکانی تریش بێگومان بەڵێ. بەس تۆ زۆر زۆر گرنگی بە سەوزە ئایت. الحمدللە ئا ئەزانی سەوزەکانی زۆر مهمە زۆر سحیە و زۆر دەندروسی باشە. بەتایبەتی بۆ ئەمڕۆ بۆ برۆگرامی پیست ئەوی ماسی سەلەمۆن ئەمڕۆ باشە. دروستی ئەکەم لەگەڵ برۆکلی و جەزەر هەرنێک مان هەیە mashed potato یا roasted potato باشە. بەس بە زەیت زەیتونی و بۆ نمۆنە و خۆی خۆی و بیبەر بەتایبەتی لەگەڵ ئەوە شویتە. ئا شویتە و مەعدەنوس ئەوەی شەوەندەر خیار و تەماتە ئەوەی و کاهو ئەوەی بۆ زەڵاتە. باشە مەعدەنوس و کەرەوز لە یەک جیا کەیتەوە شێف؟ بەڵێ. بەبێ ئەوەی بۆنیان کەی؟ بەڵێ. باشە من بە مەعدەنوسە بۆنیەکەی و تەواو. هەر بە شەکلەکەی هەر بە فەرقە. شکڵەکەی هەر وانیە بە من دایمە شەکڵەکەی ئەڵێم فەرقە. فەرقە خەڵکانێکی زۆران لە یەکتری جیا وایە ناکەنەوە. هەر نەوعیتیک تر هەیە کزبرە باشە. ناوی کزبرە وەکو مەعدەنوس بەس گەڵەکەی زۆر نەرمە نەرمە ئا زۆر زۆرە. باشە ئینجا پێمان بڵێ خواردنەکان ئەمڕۆ یەکەم خواردنمان ماسی سەلەمونە بەڵێ ماسی باشە سەلەمۆن. چۆن ئامادەیەکەی؟ ماسی سەلەمۆن ئامادەیکەی لەسەر تاوەکانی ئەوە باشە. بیشتر بشانی ئەوەی وەکو گرێلەکان لەگەڵ تۆزەی کەرە و خۆی زەیت زەیتون لەگەڵ خەردەل باشە. بەعزی خەڵک نازانم حەزیان لە سیر یان نا باشە. بەس بەڕاستی سیرەکەی زۆر مهمە و زۆر تەندروسی زۆر سەحیە. باشە پێشتر ماسیەکە بڵێین خۆشەکەیت یاخود نەخێر هەر یەکسەر نا دەرمانەکانی پێوەکەیت و خۆشی ئەکەم دروستی ئەکەم یانی بۆ نموونە حازری ئەکەم بە تەخمیر بۆ نموونە وەکو خەردەل تەخمیرەکەی تەخمیرەکەی جا خەردەل وردە وردە حەزەکەی دەست پێ بکە بۆی کە منیش ئا لەگەڵیا بەسەر چاو. پرسیارە لێ بکەم و زانیاریشمان بەیتە لەو بارەیەوە. بەسەر شێف چاو. بڵێین بە نزیکەیی چەند خولەک لە ناو ئەو تەخمیرە لە ناو ئەو پێکهاتانە وەڵایی هێڵیتەوە؟ بەتایبەتی ئەو نەوعیتی ماسییەکانی سەلەمۆن بیوست نییە زۆر یانی کاتەکەی لەسەر تەخمیر باشە چەنێک؟ ئەتوانی عەینەن کات تەخمیرەکەی و یەکسەر بیکەم یەکسەر لەسەر ئا چام هەڵەمژێت هەمووی ئا بە تەواوەتی؟ یەکسەر حازرکەی لەسەر grill. لەسەر grill با بەڵێ. باشە ئینجا ئەمە بۆ ناو فڕنیشە بێت یان هەر بۆ grill ە بێت؟ بە فڕنەکەی ئەبێت و هەر بە grill ەکەی ئەبێت هەر بۆ بەس بۆ ڕۆنەکەی نابێ بۆ لەبەر ئەو ڕۆنەکەی. نەوعیتی ماسی چەورە چەورە. نابی بە ڕۆنەکەی سوور کراو. باشە ئەگەر هەر ئەم شێوازەمان تەخمیر کرد وەکو ئەوەی کە تۆ ئێستا ئاماژەی پێکەی ئەمە چیە بڵێن بۆی زیادەکەی شێف؟ ئەوەی سیری ئەمە هەڕاوە. سیری هاڕاوە بەڵێ باشە. ئەوەی خوێ. ئەوەش خوێیە. باشە ئەوەی بول بیبەر. باشە ئەمەش پول بیبەرە. بەڵێ. ئەمەش. وە ئەوە بیبەری بیبەری ڕەش ڕەش یەک تۆزی بەحاڵ لەگەڵ خەردەل. خەردەلیشی پێواکەی شێف زۆر جار بەشێک لە شێفەکان ئەڵێن خەردەل بە تایبەت بۆ مریشک بۆ ئەوی کە بۆن ساردی نەهێڵێ جا پێمان بڵێ تۆ ئەمڕۆ بۆ ماسیەکە بۆ چ شتێک بەکاری هێنی؟ زۆر بەتایبەتی بەڕاستی زۆر بەتایبەتی زۆر مهم لەسەر ماسیەکان هەر بە عام ماسی بە عام ماسی بە عام ماسی ئەوە زۆر مهمە و زۆر بەتایبەتە. باشە ئینجا ئاوی لیمۆش ئاوی لیمۆنیش زۆر باشە شێف هەر لە کاتی خۆشکردنا زەیتەکەی پێواکەیت یاخود نا؟ وەڵاهی زەیت نا زەیتی پێوە نا لەبەر ئەوەی خۆی هەر چەوری هەیە. بیویست نییە زەیتی داینم لەسەر. پێویست نییە. زۆر باشە ئینجا وەکو ئاماژەت پێکرد ئەو کاتەی کە بڵێین تەخمیر یەکەین واتە گۆشتەکەمان خۆشەکەین سیری هاڕاو بوو لەگەڵ خوێ و پۆل بیبەر و بیبەری ڕەش لەگەڵ کەمێک خەردەلە وەکو ئەوە وەکو ئەوە زۆر باشە اینجا توانین چەند خولەکێک بیاڵینەوە وەکو شێف ئاماژەی پێکرد توانین ئەگەر کاتیشمان نەبێت یەکسەر grill ی کەین یەکسەر grill ەکەم شێف بە زەیت grill یەکەی یاخود بە کەرە کەرە بە کەرە زۆر باشە ئەمە یەکەم خواردنمان خواردنی تر چیمان بۆ ئامادەکەی؟ وەڵاهی ئەمڕۆ هەر زەڵاتەیمان هەیە زەڵاتەی شەوەندەر. زەڵاتەی چەوەنەر. ئا چەوەندەر لەگەڵ خیار تەماتەی بچووک هەر بۆ لەگەڵ شویت و هەناریش کاهوو مەعدەنووس و کاهوو زۆر چاکە خیار خیاریش لە ئاخر ئەتوانی برتقال داینم بەلی لەگەڵ پرتەقاڵ زۆر باشە ئەزانی زۆر سحیە و زۆر خۆشە لەگەڵ خواردن لەگەڵ خواردن ئێمە شێف بە تایبەت خەڵکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست واتە خەڵکی ئەم ناوچەیە کەمتر پرتەقاڵ بۆ خواردن بەکار ئەهێنن وایە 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 زیاتر تۆ بۆ کام خواردنانە بەکارێن زیاتر بۆ بڵین ئاوی پرتەقاڵەکە واتە شەربەتی پرتەقاڵەکە بۆ ئاوی پرتەقاڵەکان زۆر بەکاری هەر لەگەڵ سۆسی زەڵاتە و هەر لەگەڵ زەڵاتە بۆ نمونە ینی پارچەکەی بارچەی بارچەی دانیم لەسەر زەڵاتە و هەر لەگەڵ سۆس لەگەڵ سۆسەکەی و زەڵاتە. یانی بۆ سۆسی خواردنیش بەکاری هەر بۆ تەخمیر ئەتوانی. بۆ تەخمیرەکەش ئەتوانی. بەتایبەتی بۆ مریشک بۆ نموونە وەکو مریشک و ئەوە بەتایبەتی ئەوە زۆر باش. کەواتە هەندێک جار هەیە هەندێک بابەتی جیاواز لە شێفەکانەوە فێرە بین تاقیکەینەوە بزانین تامەکەی خۆشە بەلامانەوە یاخود نا. باش. ئینجا شیرینیشمان هەیە شێف ئەمڕۆ شیرینی چیمان بۆ ئامادە کرد؟ چەند ئاڵێن شیرینی لەگەڵ گرفتە بۆ کەسانی کە قەڵەون یاخود شەکرەیان خودە و کەسانی کە پێستیان تۆزێک کێشەی هەیە بەتایبەتیش ئەگەر زیپکەیان هەبێت ئەڵێ شیرینی مەخۆن. ئا شیرینی مەخۆ بەس ئەو شیرینی بەڕاستی زۆر یانی تەندروستە و زۆر چەور نییە. چەور نییە ئینجا پێمان بڵێ شیرینیەکە چییە ئەمڕۆ؟ بەسە چاو. چاو خۆش بێت. بەس ئیستا سەلمۆنەکەی دانیم لەسەر grill باشە. زۆر باشە. لەگەڵ ئەوەی ئاوەکە. شیرینیەکەمان وابزانم شیرینیکی تەندروستە ئەمڕۆ وایە؟ شیرینیەکەی دەندروستەمان هەیە بسکویتی لاتۆس باشە باشە لەگەڵ کەرە و لەگەڵ هەر دۆشاوی لۆتۆسەکەم دروست یەکەم باشە و بەجیهە کەرە لەگەڵ شیری بۆدرە باشە و لەیمۆنی لەگەڵ بە میکسەر دروست یەکەم. بە میکسەر دروست دەکەی دواتر پێمان بڵێ کە شێوازی ئامادە کردنەکەشی چۆنە بۆ ئەوەی کە بە تایبەت بۆ کەسانی کە ئەوەی بسکویتەکەم ئامادەم کرد. هەر پسکیتی لۆتۆسە و ئاوە وردە کردووە. بەڵێ. زۆر چاکە. وردم کردووە. لێرە گوێز و شلکەکە بۆچی بەکارێنی شێف؟ لۆتۆس بەس لۆتۆسی و لەگەڵ دۆشاوی لۆتۆس. دۆشاوەکەشی ئەو دوو پێکهاتەیە گوێز و شلکەکە. ئەوەی گوێزەکانی بۆ زەڵەتە و هەر بۆ شرینیش باشە. باشە لەگەڵ ئەو شلکە. شلکەکەش لەناوی یان بۆ دوای بۆ ڕازاندنەوەیە؟ نا بۆ ڕازانەوە هەر لەگەڵە. هەر لەگەڵیایەتی ئا لەگەڵ زۆر باشە. سۆسەکان بۆ نموونە ئەو سۆسەکان حازرم کرد. ئەمە سۆسی شیرینیەکەیە ئەمە لە سۆسی چی شیرینەکەی. پێکهاتووە شێف؟ کەرە و لەگەڵ شیری بۆدرە باشە. و لەگەڵ تۆزەی لیمون. لیمۆ؟ ئا لیمۆ لەگەڵە ئەوەی وەکو شیرینی چیز کێک. وەکو چیز کەیکە. نزیکی لە چیز کێک بەس تۆزە فەرقی هەیە چیز کێک بۆ باشە. نمونە کە کرێم بەکارێ کرێمەکەی زۆر چەورە باشە بەس ئەوەی خامە دایناوە خامەکەی هەر خامەکەی سادە یانی بێ چەوری. سادەیە زۆر باشە بەڵێ. ئینجا لێرە بروکلی و ئەم بابەتانەی تر بەکارێنی ئەمڕۆ بروکلی و یان؟ جەزەر بروکلی و جەزەرەکان هەر لەگەڵ ماسی ئەتوانی بیخۆ باشە. و هەر بەتاتەیمان هەیە ئەتوانی بە دوو جیاوازی ئەتوانی بیخۆ یا بە roasted potato یا بە mash potato زۆر mash باشە. بەتاتەکەی ئەوەی یانی هەڕاو وردی ئەکەی. باشە زۆر چاکە دیارە لێرە ئەمڕۆ شێفیش grill ی ماسیەکەی بە کەرەیە واتە هیچ زیانێکی نییە و دڵنیام کە خواردنێکی تەندروستە بە تایبەتیش ئەو کەسانەی کە حەزیان بە خواردنی تەندروستە شێف هیچ گرفتێکی پێست هەیە؟ وەڵاهی کێشەم هەیە لەگەڵ کێشەو پێست هەیە؟ چەورە. پێستت چەورە پێستی زۆر باشە چەورە. بێگومان ئەو کەسانەی کە بەتایبەت شێفن و بە بەردەوام لەنێو چێشتخانەکانا ئیشەکەن بەڵێ. کۆمەڵێک بابەتی جیاواز هەیە کە پێویستە وایە. ڕەچاوی بکەن جا ئەمڕۆ پزیشکی بەڕێز لێرەیە بەڵێ. هەر پرسیارێکت هەبوو دواتر کە هاتینە بەشی خواردنەکە ان شاء اللە بەسەر چاو. کات ئەیەمێ کە بە ئیسراحەت پرسیارەکانی خۆت بکەی. زۆر سوپاس. ئەمڕۆ پێتان ئەڵێین چۆن پێستمان بە گەنجی بهێڵینەوە؟ دیارە باس لە تەمەن ناکەین لەبەرئەوەی بێگومان ئەوە بابەتێکە کە هەر یەکەمان پێویستەکا بەو قۆناغەیا بڕۆین و بەڵام تا چەند گرنگە ئێمە بتوانین لەگەڵ هەر تەمەنێکا پێستمان هەم تەندروست بێت و هەم لەگەڵەوەشا چۆن بتوانین واتە ئەو نهێنیە چیە کە ئێمە. پێستمانی بە گەنجی پێ بهێڵینەوە و چۆن بتوانین کە پێستێکی تەندروستمان هەبێ ئەچینە لای زۆر بەڕێز دکتۆر ڕۆشان دارا تۆفیق کە بەڕێزیان پسپۆری نەخۆشیەکانی پێست و جوانکارین داوایان لێکەم فەرموون دکتۆرە گیان زۆر بەخێر بێی زۆر سڵاو سوپاس لێ بێ تۆ سڵاو لە چۆنی ئێوە تەندروستی چۆنە بژی لەش زۆر بەخێر بێی زۆر سوپاس دکتۆرە ئەو بەڵێ. خواردنانەی کە ئاماژەمان پێکرد ماسی سەلەمۆن بوو لەگەڵ زەڵاتەیەکا بوو هەرچەنە پزیشکەکانی کە تایبەتن بە پێست زۆر بەینیان لەگەڵ شیرینیا نییە ڕاستە. ئینجا ئەو خواردنانە باشن بۆ پێست ماسی ئەمەی کە سەلەمۆن و ئێستا شێف زەڵاتە باسی کرد لەگەڵ جەنابتا ئەمە ئەتوانم بڵێم باشترین خواردنەکانە بۆ پێست باشترین بەڵێ خواردنەکانە بۆ زۆر بە باشە. گەنج هێشتنەوەی پێست. جا با لەم پرسیارەوە دەست پێ بکەم تەمەن بێگومان بابەتێکە کە ئێمە ناتوانین هیچ قسەی لەسەر کەین چونکە هەر وەک وەڵێن هەر تەمەنە و کۆمەڵێک گۆڕانکاری و کۆمەڵێک بابەتی جیاوازی هەیە کە کەسەکان پێویستەکە چێژی لێ ببینن و ناشکرێ بۆ نمونە کەسێک لە تەمەنی 50 ساڵیا پێستی ببێتەوە بە کەسێکی تەمەنی 18 ساڵی ئەمە بێگومان ناکرێ بەڵام لەگەڵ ئەوەشا پرسیارە گرنگەکە ئەڵێت چۆن پێستمان بە گەنجی بهێڵینەوە واتە ئەو چرچیە زۆر و ئەو هیلاکە زۆرەی لەسەر پێستی ئێمەیە، ئێمە لە چ قۆناغێکەوە پێویستە ئاگاداری پێستی خۆمان بین بۆ ئەوەی لە 50 ساڵییش نەبێ وەکو 40 ساڵییەک دەرکەوین؟ لە ڕاستیا لە چ قۆناغێکەوە دەست پێ بکەین ئەبێ ئیتر لە تەمەنی 20 ساڵیەوە ئێمە دەست پێ بکەین بۆ گرنگیدانە خۆ ئەگەر لە تەمەنی هەرزەکاریەوە بێ ئەبێ دەست پێ بکەین بە بەکارهێنانی دژەخۆر لە لە مناڵێوە ئەتوانم بڵێم بۆ ئەوەی کۆمەڵێک کێشەی پێست هەیە وەکو پەڵە و خاڵ و یاخود شێرپەنجەی پێست لە دواییا توشمان نەبێ ئەمە زۆر گرنگە ئەبێ مناڵەکانیشمان لەسەرەوە ڕابێنین کە هەمیشە دژە خۆر بەکاربێنن و خۆیان لە تیشکی خۆر بپارێزن بە نسبەت گرنگیدان بە پێست یان چۆن محافەزەی بکەین کە بە گەنجی بمێنێتەوە لە دوو ڕێگەوە ئەکرێ ڕێگای یەکەم ئەوەیە کە لە ناوەوە واتە چی بخۆین ڕێگای دووهەم ئەوەیە لە دەرەوە چی بۆ بکەین یاخود چۆن ئاگامان لێ بێ لەگەڵ ئەوەی ئێستا دەرس پێکەین کە ئەو شتانەی کە بۆی بکەین چییە و ئەو شتانەشی کە نەیکەین چییە سەرەتا ئەو شتانەی کە با بڵێین کە بیخۆین چییە؟ بریتییە لەو شتانەی کە سەرەتا کۆمەڵێک مەواد مەواد یاخود ڤیتامیناتی تایبەت هەیە ئەوانەی تیا بێت پێی ئەڵێن ئەمە وەکو فلاڤۆنۆید و لایکۆپین و هەنێک سیرەماید و ئەم شتانەی تیا بێ لەسەر و ئەم خۆراکانەوە ئەو ئەتوانم بڵێم دوانیان دوو خۆراک هەیە کە ئێمە ڕۆژانە ئەیخۆین زۆر کەسیش حەزی لێیەتی هێلکە و تەماتە لەگەڵ ئەو خۆراکانەی کە بە گشتی دژە دژە ئۆکسان و یاخود دژی هەوکردنی تایە وەکو زەیتی زەیتون بۆ نمونە بە گشتی ئەو خواردنانەی کە ڕەنی تایە وەکو چۆنە پێم بڵێم بەڵێ ئەوانەی سەوزە سەوزە بۆ نمونە کاهو یاخود ئەو سەوزانەی کە ئێستا شێف وتی بەکاریێنین پرتەقاڵ و لیمۆ و سندی بەڵێ هەر خواردنێک ڕەنی تیابێ وەکو کارۆتینۆید و ئەم شتانە ئەمانە لەوانەن دەرەجە یەکەکانن ئەوانەی کە دژە ئۆکسانیان تیایە بۆ نمونە هەموو جۆری تووەکان ئەوەی کە ڕەنی بەلای هینیشا ئەڕوا با بڵێین مۆرباوە یان تەنانەت ئەوانەی پرتەقاڵین ئەمانە هەمووی شتێکی کاریگەری زۆر بەقوەتیان هەیە لەسەر پیر نەبوونی پێست وەکو وتم زەیتی زەیتون لەگەڵ چەرەساتە ئەمانە زۆر زۆر گرنگن بۆ پێست. بێگومان بابەتی خواردنەوە بابەتێکی گرنگە و کۆمەڵێک پرسیاری زۆر زۆرم هەیە بەتایبەتیش بۆ خانمان کە موکیاجە بەڵام ئێستا بەر لەوەی کە پرسیارەکەت ئاراستە بکەم هاوکاران راپۆرتێکیان ئامادە کردووە با پێکەوە ببینین بزانین باس لە چیەکە و دواتر بەردەوام بین فەرموو. بەشەکەی تری لەگەڵ دەروون خان بۆ ئێوەی ئەزیزی باسەکەین بە پراکتیک پێمان خۆش بوو پیشانتان بەین هەنگاوەکانی گرنگیدان بە پێستی چەور و زیپکە و ئەو کێشانەی هەیەتی. یەکێک لەو هەنگاوانەی زۆربەی کات کە بۆ ئەو جۆرە پێستەی ئێمە ئەکەین لە کلینیکەکەمان ئەوەیە کە ئەو کونیلانەی کە گیراوە یاخود ئەو زیپکانەی کە لە ژێر پێستەکە وەستاون یارمەتی ئەین بێنە دەر و پێستەکە پا ئەکەینەوە بۆ ئەوەی ئەم زیپکانە چیتر هەوکردنی زیاتر دروست نەکەن لە ژێر پێستەکەیا. بێگومان ئەمە یەکێکە لەو لەو هەنگاوانەی کە یا خود ئەو چارەسەرانەی کە یارمەتی چارەسەری ئەم کێشەیە ئەیا. بەداخەوە ئەم جۆرە پێستە ئەم کێشەی زۆر دوور و درێژە ئەتوانین بڵێین چەند ساڵێک ڕەنگە بخایەنێ ئەگەر چارەسەر وەرنەگرێ لە کۆتاییشدا ڕەنگە ببێتە هۆی دروستبوونی پەڵە و چرچی و چاڵی گەورە و جۆراوجۆر لەسەر پێستەکە. ئێستا ئەمڕۆ ئێمە هەڵەسین بە پاککردنەوەی ئەم ئەم پێستی ئەم بەڕێزە ئەمە دووهەم جەلسەیەتی لەگەڵ چارەسەری کەیە بۆمان نووسیوە ئەتوانم بڵێم لە سا لە سا 50 بۆ 70 فەرقی کردووە لە چاو یەکەم جەلسەیە وەکو وتمان ئەبێ چارەسەری کەشی لەگەڵا وەرگێت جگە لە جگە لەم هەنگاوانەی کە ئێستا بۆ یەکەین سەرەتا ئێمە ئەم زیپکە وردانە یاخود ئەم زیپکە ڕەشانەی ژێر پێستەکە یاخود هەنێک زیپکەی تر هەیە بەم شێوەیە بە یاریدە بە یاریدەی چۆن ئەڵێین هەڵم بۆ ئەوەی کونیلەکان بکرێنەوە ئەمانە دەرەهێنین. پاشان هەنێ هەنگاوی ترمان هەیە ئەویش بەکارهێنانی هەنێک جۆری مەوادە لەگەڵ کڕاندنە بۆ کڕاندنی پێستەکە و بۆ ئەوەی ئەو مەوادانە جوانتر پێستەکە هەڵیبژێ ئەم مەوادانە بەپێی پێستەکە ئەیگۆڕین ئێمە ئەمڕۆ بۆ نموونە مەوادی مەوادی وەکو پچۆڵی تەقشیر یاخود سپیکەرەوە لەگەڵ دژی هەوکردن بەکارێنین لە کۆتاییدا کۆتا هەنگاومان بەکارهێنانی هەنێک جۆری ڕووناکی تایبەتە ڕووناکی شین و سوور سوورەکە هەڵەسێ بە کەمکردنەوەی هەوکردن لە پێستەکەیا شینەکەش ڕۆڵەکەی ئەوەیە کە ئەو بەکتریانەی لەسەر پێستەکەی کە ئەبنە هۆکاری دروستبوونی ئەم زیپکانە لەناوی ئەبەن. کۆتا هەنگاویش بەپێی جۆری پێستەکە ماسکی تایبەتی بۆ بەکارئەهێنین. دەستخۆشی بۆ دکتۆر ڕۆشان و بۆ هاوکارانیشم ئەگەر ئەم پاکردنەوەی بکەین پێستمان بە گەنجی ئەمێنێتەوە یاخود نەخێر زۆر بابەتی تر هەیە کە ئێمە پێویستەکان گرنگی پێ بدەین. ئەتوانم بڵێم ئەمە یەکێکە لەو شتانەی کە ئەبێ بیکەین مەسەلەن کەسەکە بە تایبەتی ئەگەر پێستی زۆر چەور و زیپکەی هەبێ ئەبێ تۆزێ زوو زوو بیکا بەڵام ئەگەر کەسێک بە پێستی ئاسایی بێ کێشەی کەم بێ ئەتوانێ مەسەلەن سێ مانگ جارێ بیکا یان ساڵی دوو سێ جار بیکا زۆر زۆر سوودی هەیە. زۆر باشە ئینجا دکتۆرە بێگومانم کە کۆمەڵێک بابەتی دەرەکی هەن و دواتریش باس لە خواردن و کاریگەریەکان ئەکەین لە بەشی کە چوینە لای شێف بەڵام ئێستا مەبەستمە بزانم ئەو هۆکارە زۆر دیارانە چین کە هۆکارن بۆ زووتر پیربوونی با بڵین پێستی ئێمە بە تایبەتیش دەموچاو کە بە تایبەتی خانمان زۆر زۆر گرنگی پێون و لە ئێستا پیاوانیش بێگومانم کە هەر بەو شێوەیە بۆ کەسانێک ئەبینین کە تەمەنیان زۆر کەمە بەڵام سەرەکەین پێستیان زۆر زۆر چرچە لەگەڵ ئەوەیا کۆمەڵێک پەڵە و بابەتی زۆر جیاواز لەسەر پێستیان ئەبینین ئەمانە هۆکارەکانی چین هەن لەوانەیە هەندێک هۆکاری دیار هەبێ لێرە و لەوێ ئێمە هەموومان بزانین بۆ نمونە بۆ خانمان مکیاج کردن بێت زیاتر ئەو کاتانەی کە لە نێو چێشخانەیە کاتی چێشلێنان و ئەم بابەتانە مامۆی گرفت بۆ سەر پێست دروستەکات ئەگەر بڵێم بۆ پیاوان زیاتر کارکردن لەبەر خۆرا و یاخود کارکردنی زۆر لەبەر سەرمایە ئەمانە هەمووی کاریگەری دروستەکەن ئەمانە هۆکارن بۆ ئەوەی کە پێستی ئێمە زوو پیر ببێت زوو چرچ ببێت. بێگومان وەکو سەرەتا وتمان ئەو خواردانەی کە ئەیخۆن هەر لە با بڵێن لە مناڵەوە لە تەمەنێکی زۆوە دووهەم فاکتەر کە ئەوەش زۆر زۆر گرنگە فاکتەری وەکو وتمان دەرەکیە یەکەم یەکەم شت ئەوەیە کە وەکو وتم تیشکی خۆر لەو وڵاتانەی بە تایبەتی کە تیشکی خۆریان زۆر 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 بەهێزە و پێستی خەڵکەکان ئەوەنە ئەسمەر نین کە تەحەمولی ئەو تیشکی خۆرە بکەن ئەوە تووشی کێشەی زۆر ئەبنەوە. دووهەم هۆکار پیسبوونی کەش و هەوا گەرمی زۆر لەگەڵ ساردی زۆر بە هەمان شێوە زەرەرێکی زۆر لە پێست ئەیەن کەم کەم خواردنەوەی ئاو جوڵەی کەم باش نییە مەسەلەن کێشی زۆر ئەبێت تا بتوانین کێشمان لە ئاستێکی گونجاوە پێڵینەوە بۆ ئەوەی ئەو کێشانەی کە کە لە زیادبوونی لە زیادبوونی کێشەوە توشمانە بێ وەکو بۆ نمونە شەکرە یان هەنێک کێشەی تری پێست کە پەیوەندێکی زۆری بەوە هەیە ئەوانە بۆی تا بتوانین خۆمان لەوانە بپارێزین کەم خەوی سترێسی یاخود قەلەقی هی ڕۆژانە ئەمانە زۆر زۆر تەسیرەکات یاخود بە ڕوخسارەوە دیار بەوە لە کەسەکەکە بێڕەنگ دەرکەوێت چرچی وردە وردە بۆ دروستێ پێستەکەی شلە بێتەوە یاخود با بڵین پەڵی بۆ دروستە بە تێپەڕبوونی کات تەبان. یان مەسەلەن ئەگەر شڵی نەبێ وردە وردە شڵی بۆ دروست بەکارهێنانی هەنێک جۆری دەرمان هەیە ئەمەش زۆر زۆر کاریگەری هەیە ئەو کەسە نازانێت کە ئەمە هی ئەم دەرمانەیە کە ئیخوا هی جاری وا هەیە ڤیتامینە وەریەگرێ ئەو نازانێ شتێکی بۆ دروستە بێ ڕەنگە هەستیاری هەبێ بۆ ڤیتامینە یاخود ڕەنگە بۆ شتێکی تر باش بێ بۆ ئەم شتی تر خراپ بێ. بابەتێک کە زۆر جار لێرە و لەوێ لە ڕێی سۆشیال میدیایە چە بەر چاومان ئەویش زۆرێک لە. کەسە دیارە جیهانیەکانن واتە ئەستێرە هەرە دیارە جیهانیەکانن هەندێک جار هەیە خۆیان product ی زۆر زۆر جیهانیان هەیە خۆیان لەوانەیە ژیانێکی زۆر تەندروست بن هەم لە خواردن هەم لە خەوتن دیارە ئەم بابەتانە هەمووی لە ڕێی کەسانی پسپۆڕ و بۆیان دیاریەکرێت بۆ ئەوەی کە بەگەنجی بمێنەوە بەڵام زۆر جارێ لە چاوپێکەوتنەکانیان کە پرسیاریان لێکرێ هۆکاری جوانی مانەوەکە چی ئەڵێن فیلەر و بۆتۆکسە و بابەتەکانی تر زەیتی زەیتونە ڕاستە ئەم بابەتانە تا چەند دروستن ئایا چەند فیلەر و بۆتۆکس هۆکارن بۆ ئەوەی کە دەموچای ئێمە بە جوانی بمێنێتەوە یاخود نەخێر ئەو شتانە کاتین وەگەر کەسێک خۆی پێستی با بڵێن ڕۆتینێکی باشی ڕۆژانەی نەبێت ئەبێ هەتاوەکو پیربوون و کاتی تەمەنی زۆریش ئەبێ هەر لەسەر ئەم بابەتانە بەردەوام بێ و ڕاستە لەوانەیە پێستیش تحملی ئەم زۆرە فیلەر و بۆتۆکسە زۆرە نەکات کە ڕۆژانە ئەم کەسە یاخۆ بڵێم بە مانگانە تازەیەکاتەوە. نا قسەکەی جەناب ڕاستە من سەرەتا پێم وایە هەڵە تێگەیشتنێکی زۆر گەورە هەیە لە فیلەر و بۆتۆکس یعنی بەو شێوەیە خراپ نییە کە خەڵکەکان یا زۆر لێترسن یا زۆریش حەزیان لێیەتی نەواش و نەواش ئەمە بە شێوەکی زانستی سەلمێنراوە کە ئەمە ئەبێت چۆن بەکاربێت و لە کوێ بەکاربێت و لە کوێ بەکارنێت بەداخەوە ئێستا بەکارهێنانێکی زۆر بەربڵاو و بێ سەرپەرشتی هەیە یاخود ئەو کەسەی کە بەکاریانێنن یا بۆ خەڵکی تریەکەن کەسی پسپۆر نین پزیشکی شارەزا نین ئەوە کێشەی زۆری لێ ئەکەوێتەوە بۆتۆکس چییە زۆر بە شێوەیەکی کەم و ئاسان توانین بەکاری بین بۆ ڕاگرتنی هەنێک چرچی دەموچاو ڕاستە کاریگەرەکەی هەمیشەیی نییە کاتیە بەڵام توانین ئەوە وا بکەین کە کاریگەرێکی هەبێت کە ئەم چرچە قوڵتر نەبێت یا چرچی زیاتری بۆ دروست نەبێت فیلەریش بۆ لە ناوکی خۆیەوە ئینگلیزیە filling لە پڕکردنەوە هاتووە چیەکە مەسەلەن ئێمە بۆ نمونە کەسەکە ژێر چاوی قوڵە بێ یان چاڵێکی بۆ دروستە بێ لە دەم و چاوێت تەنانەت بۆ بۆ چاکردنەوەی چاڵی ئێمە شتی کەش بەکارین مەسەن تووشی حادسەیەکە بێ ئەو شوێنە بۆ نمونە ئەمە هەڵاسێ بە پڕکردنەوەی ئەم کێشانەی پێستەکە یاخود ئەم شوێنە یان شەرت نییە لە ڕوخسارە بێت دەم و چاوێ لە لەشە لە جەستەیە بەکاریانی زۆر کات ئەمە شەرت نییە خراپێ بەڵام ئەبێ بە بە چۆنڵی بە شێوەیەکی لێزانانە بەکاربێت و لە بە شێوەیەک کە شکڵەکە یان هینەکە تێک نەدات لەم تێگەین بەڵێ بەڵام ڕێگەی تریش زۆر هەیە بێجگە لە فیلەر و بۆتۆکس بۆ وەکو هەنێک سیرەم و کرێماتی تایبەتە کە ئیش ئەکەن لەگەڵ هەنێک جلساتی ترا بۆ نمونە کڕاندنی پێست یاخود هەنێک کێشەی لەیزەر یان بکە بە لەیزەر چاکەکرێ بەکارهێنانی پلازمای خوێن بۆ چارەسەری هەوکردن یاخود هەنێک کێشەی تونگبوونەوە یاخود داکەوتنی پێست بۆی با بڵێین پێستەکە تونگ کاتەوە یاخود هینێکی باتە گەنجێکی باتە. جا زۆر گرنگە بەلامەوە بزانم پێستێکی کاڵێن وەکو لای خۆماڵێن پێستی چەور و پێستی وشک هەیە پێستی تێکەڵیش هەیە بەس پرسیارەکەی من بۆ کەسانەیە کە پێستیان چەور و پێستیان وشکە کامیان زووتر پێستەکە گەنجێتی خۆی ڕۆنەقی خۆی لە دەستایە پێستی چەور یاخود پێستی وشک؟ لە ڕاستیە جۆرێکی پێست هەیە ئەو بە پێستێکی تا ڕادەیەک نمونەیی دانرێ ئەوەیە کە چەور نییە زۆر بەڵام زیاتر بەلای چەورە ئەڕوا با بڵین پەڵەوشتی بۆ دروست نەبوو هەتا تەمەنێکی دیاریکراو با بڵێن لە دوای سێوە لەگەڵ چرچی کەمە ئەم و چەوری ژێر پێستی با بڵێن بە تونی ماوەتەوە ئەمە پێستێکی تا ڕادەیەک نمونەیە هەتا وشکتر بێ بێگومان چانسی دروستبوونی پەڵە و چرچی زیاترەکە بەداخەوە ئەو کەسە بێ ئاو زۆر زۆر بخواتەوە خۆی پارێزێت تا ئەتوانێت لە هەوای سارد گەرم تیشکی خۆر ئەوانەشی پێستیان چەورە کێشەی دروستبوونی پەڵە و زیپکە و گەورەبوونی کونیلەکانیان ئەبێت ئەو کێشانەیان بۆ دروست بێت دیارە بەداخەوە. پرسیارەکەم لەوە بۆ دروست بوو ئەمڕۆ لە سۆشیال میدیای بڵێین دەزگای میدیایی کوردساتە دانرا بوو کە بەڕێزتان لێرەن و خەڵکانێکی زۆریش پرسیاریان کردبوو پرسیارەکە خۆی بۆ کەسێک پرسیارێکی کردبوو بۆ کڕێشی سەری کە هۆکاری کڕێش چییە ئینجا من ئەمەوێ بپرسم ئایا ئەو کەسانەی کە کڕێشی با بڵێین دەموچاویشیان هەیە ئەو کەسانەن کە پێستیان زۆر وشکە بۆ سەریش بە هەمان شێوەیە یاخود نەخێر ئەمە هۆکاری تر هەیە بە زانیاری بەیمە بینەرەکانمان لەو بارەیەوە. دوو جۆر کڕێش هەیە هەم لە دەموچاویشە و بە هەمان شێوە لە سەریشە کڕێشی پێستی چەور ئەتوانین بڵێن لەگەڵ هینی پێستی وشکە ئەمە هەردووکشی چارەسەری خۆی هەیە بەڵام بۆ پێستی وشکەکە توانین بڵێم کەسە زۆر ئاو بخواتەوە خۆی لە وەکوتم هەوای سارد و هەنێک مادەی تیژ پارێزێک کە لەسەر پێستەکەی بەکارێنێن و شامپۆ یان کرێمات و شتیوە پێستە چەورەکەش ئەبێت خۆی لە خواردنی چەور و هەنێک هەنێک خواردنی ناتەندروستی تر بپارێزێ لەگەڵ شتی تایبەت هەیە شامپۆ بێ. کرێم بێ هەر شتێ بێ یاخود ئەو شتانی سابوون بێ هەر شتێ بێ کە دەموچاوی پێشە بۆ پێستی خۆی ئەبێت واتە دوو جۆرمان هەیە. جا بابەتێکی تریش کە زۆر جار لێرە و لەوێ کەسانێک هەن ئاماژەی پێیەکەن ئەڵێ کە دەموچاو شت بە ئاوی گەرم مەیشۆ خراپە ئەبێ بە ئاوی زۆر سارد بێ بەڵام بێگومان لەم سەرمایی ئێستایا کار چەند ناوچەی من لە چاو وڵاتانی وە بڵین ئەوروپا هیچ سەرماکەمان بەو شێوەیە نەبێ بەڵام هەر ساردە بۆ ئێمە. ئەمە دروستە یاخود نەخێر ئەم زانیاریەش زانیارێکی دروست نییە بۆی کە چکە زۆر جاڵن ئاوی زۆر گەرم نازانم بێتە هۆکاری چرچ بوون یاخود هەندێک بابەتی لەو شوێن جا بێگومان بۆی پرسیاراناکەم بۆی کە ڕاستی و دروستی وەڵامەکە بزانم بۆ منیش و بۆ بینەران. لە هەموو کاتێکا لە هەموو کەش و هەواکا بێ ئاوی شلەتێن بەکار بێنین هەم بۆ خۆشتن هەم بۆ دەموچاو شتن بێ یاخود دەست شتن بێ. ئاوی زۆر گەرم هەڵەسێ بە لابردنی هەموو ئەو با بڵین تەبقەی کە پێستەکە محافزەی پێستەکە ئەکا بەرگری لێ ئەکات و وای لەکە وشک بێتەوە و تووشی کێشەی تر بێت زیاتر بێ ئاوی ساردیش بە هەمان شێوە پێستەکە وشکترەکاتەوە وای لێکە بچێتەوە یەک و هەمدیس چرچی و وشکی و پێست هەڵانی بۆ دروستەکە زۆر باشە اینجا مکیاجکردنی زۆر ئەمە هۆکارە بۆ پیربوونی زووتری پێستی ئێمە یاخود نەخێر بەو شێوەیە نییە کە ئێمە زۆر بترسین چونکە کەسانێکی زۆر هەن بەڕاستی لەوانەیە لە بەیانی سەعات هەشت و نۆی بەیانیەوە ئیتر پێویستکە کە مکیاج بکەن بۆ سەرکارەکانیان و هەندێک بابەتی شەیە دکتۆرە ڕاهاتنە ئەو کەسە حەزی بەو شێوەیە کە دەرکەوێت و هەندێک جارە بینین شەوە سەعات هەشت و نۆی شەوە یاخود سەعات دەیە هێشتا مکیاجەکەی لێ نەکردەوە هەندێک جارێ دووبارەشیەکاتەوە لەسەر هەر ئەو مکیاجێکە لە بەیانیەوە کردوێتی ئایا ئەمە هۆکارە بۆ زوو چرچ بوونی پێستی ئێمە زوو داکەوتنی پێستی ئێمە زوو پیربوونی پێستی ئێمە؟ لە ڕاستیەوە کوتمان هەنێک کەس هەیە بەدەست خۆی نییە ئەبێت یاخود کارەکەی وایە ئەبێ ئەم مکیاجی پێوە بێت تا ماوەیەکی دوور درێژ لە ڕۆژەکە بێگومان ئەمە باش نییە هەر زەرەر لە پێستەکایە بەڵام بۆ ئەو کەسێک کە ناتوانێت کە ماوەیەکی دوور درێژ مکیاج نەکە یاخود مکیاج بە پێستەوە نەمێنێتەوە ئەتوانێ هەوڵ با تا بتوانێت جۆرێک هەڵبژێرێ زۆر زۆر با بڵێن خەست نەبێ جۆرێک بێ کە ئەو براندە ناسراو بێ لەم تێگەی جۆرێک بێ کە لەگەڵ جۆری پێستی ئەوە بگونجێ مەسەن ئەگەر تۆ خۆی پێستی چەور بێت و مکیاجێکی چەورتر بەکاربێنێ پێستەکەی زۆر زۆر بە تەواوەتی تێک ئەیا یان بە هەمان شێوە مەسەلەن پێستی وشکە جۆرێک بێ کە بەکارێنێ وەکو سائلە زیاتر زوو وشکە بێتەوە پێست زیاتر زەرەری لێیە. چارەسەرەکە بەس ئەوەیە کە بتوانێت کوالیتێکی باش بەکاربێنێ یاخود لە بینەکانە با بڵێن ڕێستێکی بە ئیسراحەتێک بە پێستەکەی بات و دوایی میکەپەکە بکاتەوە. چ کاتێک پێستی ئێمە زۆر سوود لە پاکردنەوە وەرەگرێت واتە کاتی شتنی بڵین دەموچاوی ئێمە بە بڵم لێکردنەوەی مکیاج و ئەوەی کە ئیتر ئەو ڕۆتیناتەی کە هەیە و کەسانی کە پێستیان وشکە پێویستەکە کە شێدارکەرەوە بەکاربێن و کەسانی کە چەورە کۆمەڵێک بابەتی تر بڵین بە ئەنجامەگەێنن ئایا تەنها شەوان بۆ ئەم بابەتە دروستە ئەو کەسانی کە بە مکیاجەوە خەون ئەوانە چی بکەن ئەو کێشێکی گەورەیە هەتا بتوان نابێ نابێ بە مکیاجەوە با بڵێن شەو بنویت بەڵام باشترین کات بۆ ئەوە وەکوتمان جەنابیش فەرمووت پێش پێش نوستنە کە لی کاتەوە بە پێستێکی پاکەوە هەر product ێک یان شتێکی هەیە بەکاری بێنێ بۆ بەرگریکردن لە پێستەکەی بۆ ئەو بەڕێزانەشی کە لە ڕۆژەکە مەسەلەن کارێکەکەن یاخود پێستیان چەورە پێستیان بە بەردەوامی یا عارەق زۆرەکەنەوە ئەبێت دوو بۆ سێ جار یا هەر کە هەستی کرد ئەم پێستەی بەڕاستی پیس بووە باشتر وایە ڕاستەوخۆ بیشوات. تەنها بە ئاو یاخود لەگەڵ پاکەرەوە؟ لەگەڵ پاکەرەوەکە کە لەگەڵ پێستی ئەوە بگونجێ. مەسەلەن پاکەرەوەکە نابێ نە تیژ بێ نە زۆر با بڵێین عەکسەکەی بێت باش نییە. پاشان ئەتوانێ ئیتر مکیاج بکاتەوە بەسەریا یاخود ئەو product ان دژە خۆرەکە بەکاربێنێتەوە. بەو هیوایەم کە وەڵامی بەشێک لە پرسیارەکانتان وەرگرتبێت بۆ ئەوەی کە چۆن بتوانین پێستێکی تەندروستمان هەبێت و بەو هیوایەم کە هەموو لایەکیشتان هەر بە گەنجی و بە جوانی بمێنەوە ئەمە بەشێک لە پرسیاری ئێمە و و ئێوەش بوو بۆ دکتۆر بۆ هیوایم کە وەڵامەکانتان وەرگرت بێسە پێکەوە ناوبڕێک وەرەگرین و دواتر گرنگی ئەو خواردنانەی کە گرنگن بۆ بە گەنجی هێشتنەوەی پێستی ئێمە لە دکتۆرە ڕۆشان وەڵامەکان وەرەگرین فەرموو. دووبارە سڵاوتان لەبێت دکتۆرە ڕۆشان سڵاو لەبێ شێف ماندوو نەبی سپاس خواردنەکە گەیشت بەکوێ لەگەڵ دکتۆرا برسیمانە. بەسە چاو شتێکی بەتایبەت ئامادەم کرد. شتێکی تایبەت ئامادە کردووە. دکتۆرە شێف سەرەتا کە خواردنەکانی ئامادە کرد وتی ماسی سەلەمۆنم ئامادە کردووە ئەمڕۆ لەبەرئەوەی زۆر باشە بۆ پێست ئینجا لەبەرئەوەی خواردنێکی بەتامی بۆ ئامادە کردین پێمان بڵێ خۆی سوودەکانی چیە ئینجا کاتێ بە شێف خۆی پرسیاری پێست چی هەیە با لە بەڕێزتی بکا باش نییە؟ ئەتوانم بڵێم ئەم خواردنی کە شێف ئامادەی کردووە ئەمڕۆ باشترین جۆری خواردنە بۆ بۆ تەندروستی پێست هەموو ئەو چەوریانە یاخود ئەو مەوادانەی تایە کە یارمەتی ئەیا بۆ بە گەنجی ڕاگرتنی پێست ئەوە زۆر زۆر گرنگە بە دەست خۆشی لێ ئەکەم زۆر سپاس. ماسی سەلەمونەکە خۆی چ کاریگەریی لەسەر پێستی ئێمە هەیە کاتێک ئەچێتە نێو گەدەوە چۆن کاریگەری لەسەر پێستی ئێمە دروست ئەکات؟ بەڵێ ئەمە خۆی وەک وتم دژە ئۆکسان و دژی هەوکردنی تیایە ئەم ئەم بەڵێ ئەم جۆرە ماسیە و بە هەمان شێوە ئەمڕۆ تێبینم کردووە زۆر سووری نەکردۆتەوە باش نیە واتە قاوەیی نەبووە ئەمە شتێکی زۆر زۆر باشە چونکە ئەم قاوەیی بوونە یاخود لە هەر product ێکا بێ بۆ نمونە ماسی بێت یاخود کە لە نانا هەیە پێویستی برژانی زۆر یا گۆشکە برژانی زۆر بەڵێ هەر شتێک مەسەلەن پەتاتە کە سووریەکەیتەوە یاخود ئەو چیپسە ئامادەکراونەی کە هەیە و کە ئەتوانی لە ژوورە هەڵیگری بۆ نمونە پێویستی بە سەلاجە نییە ئەمانە زەرەرێکی زۆریان هەیە بۆ نمونە چۆن پێڵێن Maillard reaction ئەمە بۆ ئەم قاوەی بوونە ئەمە تەنانەت ئەگەر شتێک پرۆتینیشی تیاابێ واتە ئێستا ئەمە کۆ خۆی پرۆتین و شتی باشی تایە وای لێکە بە عکسی ئیشەکات هەم ئەبێتەوە بەچی glycation ی پێڵێن ئەمە بە ئینگلیزیەکی وای لێکە ئەیکاتەوە بە شەکر لە ناو جەستەیە لە جیاتی ئەوەی کاریگەری ئەرێنی هەبێ عکسی ئەبێت واتە کاریگەری نەرێنی ئەبێت و زەرەر لە جەستەکە بە گشتی ئەیا نەک هەر نەک هەر پێست. تەنها پێستەکە زۆر باشە شێف وتت پرسیارم هەیە جا فەرموو بزانم پرسیاری لەسەر پێست چیت هەیە؟ وەڵاهی لەسەر پێستی چەوری. لەسەر پێستی چەور پرسیاری هەیە دکتۆرە پرسیارەکەو چیە شێف با ئێمەش وەڵامەکە وەرگرین. بۆ نموونە ئێمە ئێستا وەکو شێف یانی لە مەتبەخ ئیش ئەکەم ڕاستە لەسەر grill ەکان و سەر ڕۆن و ئەوە یانی شتێکی چەور چەورە ئێمە لەسەر شتێکی چەور ئیش کەم ئەگەر بۆ نموونە کەسێکی هەیە پیسیەکەی هەر چەورە چۆن لە ئەو حاڵەتە بۆ نمونە و هەور خۆی مەجبورە لەسەر ئەو ئیشە بۆ نمونە. کەواتە گەر کەسێک پێستەکەی چەور بێت و کاریشی شێف بێت و زیاتریش لەسەر ئەم بابەتی grill و خواردنانە بڵێین کار بکات چۆن بڵێین بتوانێت کە تەندروستێکی باش بۆ پێستی خۆی بەڵێ بێگومان بەداخەوە ناتوانین ئێمە ئەم جۆری پێستە بگۆڕین بەڵام ئەتوانین ئیشی لەسەر کەین بۆ ئەوەی تووشی کێشە نەبێت بە بۆنی چەورێکەوە بۆ نمونە جەنابت ئەتوانی هەموو جارێک هەستەکەی پێستەکە چەور وە زوو زوو بە غەسولێک یاخۆ پاککەرەوەی بیشۆی کە بۆ پێستی چەور ئەبێت ئەگەر کەسێکی شارەزا یاخود پزیشکێک شتی بۆ نووسی بۆ پێستی چەور ئەبێ ئەوانە بەکاربێنی بۆ نمونە دژە خۆر بێ یاخود هەنێک کرێم هەیە بۆ بەرگری کردنە لە جۆری پێستەکەی جەنابم و تا بتانی خۆت لە گەرماکە تۆزێک بە دوورتر بگریت بە هەمان شێوە هەنێک جۆری حەبمان هەیە ئەتوانین بیەینێ بۆ ماوەیەک ئەم چەورە کۆنترۆڵ کات بۆ ماوەی دوور درێژ نابێگومان بەڵام بۆ ماوەیەکی دیاریکراو. زۆر باشە وەڵامی پرسیارەکەت وەرگرت شێف؟ بەڵێ. زۆر باشە کەواتە ئاگاداری پێستی خۆت بە. لەبەر پێستی خۆم ماشەڵا هەر چەور چەورە. پێستەکەی چەورە. وەکو دکتۆرە ئاماژەی پێکرد پێستی چەور باشە یانی وەنیە دکتۆرە پێستی چەور باشترە لەوانەی کە پێستیان وەکو ئێمەمانان زۆر وشکە. ئینجا بابەتێکی تر ئەمەش حەزەکەم کە زانیاری بین بە تایبەت بە خانمان ئەو با بڵێین بابەتانەی کە ئێمە بۆ مکیاژکردنی ڕۆژانەمان بەکاری هێنین بە تایبەتی فڵچە و زۆر بابەتی ترەیە کە ئێمە ڕۆژانە بۆ نمونە blender ە زۆر شتی ترە ئەمانە تا چەند کاریگەریان لەسەر وشک بوونی پێستی ئێمە هەیە واتە ئەکرێت بۆ نمونە پێستێک خۆی چەور بێ بەڵام لەگەڵ زۆر بەکارهێنانی مکیاج و بەکارهێنانی بۆ نمونە product ی هەڵە پێستەکە وشک ببێتەوە شتی وا هەیە یاخود نەخێر؟ بەڵێ هەیە خۆ ئێمە کە ئەڵێین پێستەکە چەورە مانای نییە ئەم پێستە هەستیار نییە پێستی چەوری هەستیار هەیە پێستی وشکی هەستیار هەیە پێست هەیە تێکەڵە تێکەڵە مەسەلەن ڕاستە. بەشێکی چەورە بۆ ئەم product ە بۆ ئەو باشە بۆ ئەو بەشەی بۆ بەشەکەی تری سەیرەکەی بۆ نمونە بە تایبەتی دەوری دەم یان نزیک چاو ئەمە هەستیارترە زەرەری لێ ئەیا بۆ لەو لەو بەشەی پێستەکەیت بۆ نمونە دەستی ئەتوانم بڵێم دەستی هەستیارە کە بە شتێک ئەیشوات ڕاستەوخۆ کێشەی بۆ دروست ئەبێ بەڵام ڕەنگە سەری وا نەبێ پێستی سەری یاخود ڕاستە. دەموچاوی تا بتوانن ئەم product انە وەکو وتم بە تایبەت بێ بە جۆری پێستەکە لە ژێر چاودێری کەسێکی شارەزایە کە یارمەتی با پێی بڵێ کامە باشتر و کامە باشتر نییە وەک وتم زۆر زۆر شتی تیژ بەکار نێنە بۆ پێستەکە چ جای پێستەکە چەور بە یا وشک بێ مەسەلەن بۆنی تیژی تیا بێ یاخود ئێستا هینێک بڵاو بۆتەوە کە شتی زبر زۆر ئەخەن لە پێستەکە ئەمە زۆر زۆر هەڵەیە بەداخەوە هیچ باش نییە بۆ پێست. بۆ نمونە ئەو شتانەی کە بەکار نەبێ بە پاکی ڕایگرن بۆی تووشی هەوکرد نەبێت و یاخود بێتە هۆی زیپکە یاخود برین یان هەنێک ئەتوانین بڵێن هەنێک حاڵەتی هەستیاری دروست دەکات و پێستەکە ڕەنگە وشک بێتەوە پاش زۆر ماوەیەک. باشە دەست خۆش شێف جا پێم خۆشە وردە وردە خواردنەکان دانێ لە برۆی لە کاتی کۆتایی پرۆگرام بەسە نزیکە چاو بینەوە ئەتوانی جا یەکەم پێمان جار بڵێ زۆر باشە ئەگەر خواردنەکانمان بۆ دووبارە کەیتەوە لە ستێک لە ببورە لە ماسیەکەوە دەست پێ بکەی ماسیەکە چۆن خۆش کرد؟ ماسیەکان بە زەیتی زەیتون لەگەڵ تۆزە سیری هەڕاو بول بیبەر ئەوەی بیبەرەکەی لەگەڵ بیبەری ڕەش تۆزە خۆی و هەر سووریەکەم خەردەلیش. ئا خەردەلیش عەفوەن و هەر دەست خۆش بێ و هەر بژی شێف گیان. سووریەکەم بە کەرە یا زەیت زەیتون بەس باشترین بەکارە بە تایبەتی بۆ ئەو ماسی زۆر ئەوەی باشە سەلەمۆنەکان ئەمە شێوازێکی دکتۆرەشتی بەڵێ. تەندروستە بۆ ئێمە لە برۆی زۆریش سوورە نەکردۆتەوە زەڵاتەکەش لە چی و چی پێکهاتبوو؟ زەڵاتەی کاهو تەماتە خیار لەگەڵ شەوەندەر و شویت شویت شویتە عەفوەن شویت و مەعدەنوس. باشە شێف ئەی ئەو بڵێن سۆسە چییە کە بۆت ئامادە کردووە؟ سۆسەکان هەر عادەتەن بەردەوامی زۆر خۆشە بۆ زەڵاتە هەر ئاوی لەیمون و زەیتی زەیتون و خوێ ئاوی تەنها ئەو لیمۆ و شتە زەیتی زەیتون و خوێ. ئەوەی زۆر بەتایبەت هەر بەعامی زەڵاتە یەعنی هی هەر وڵاتێ بێ؟ بەڵێ. هی هەر وڵاتێکیش بێ. بەڵێ. زۆر تەندروستە. ئا زۆر تەندروستیشە. تەندروستە زۆر زۆرە. شێوەی ئامادەکردنی پەتاتەکەشی شێوەیەکی لە هەموو شێوەکان تەندروستترە بۆ نمونە نە سوورکراوەتەوە نە نا برژێنراوە. هیچ. تەنها کوڵێنراوە بەڵێ. و لە شێف لەگەڵ چیا زیاد کردووە ئەو پەتاتەیە؟ لەگەڵ مەعدەنوس و دە خوێ و تۆزە ماجی. تۆزێ ماجی. و کەرایش. لای خۆمان پێڵێن و کردوتە بە هەویر. بەڵێ. وەنیە؟ زۆر باشە. دەست خۆش شێف ماندوو نەبی. دکتۆرە ئینجا ئەمەوێ پرسیاری ئەوە بکەم لەم خواردنانەی کە لێرەن وەکو ئاماژەت پێکرد تەماتە لە هەمویان تەندروستترە بۆ پێست ئینجا لە دوای ئەو چی؟ ئەوەی هەمان لێرە تەماتە زۆر زۆر باشە وەکو وتم ڕێژێکی زۆر lycopene و flavonoid و کۆمەڵە شتی تری تایە دژە ئۆکسانە با بڵێین لێرە چەوەندەرمان هەیە ڕەنگی تۆخی تایە چلیکمان هەیە بە هەمان شێوە و سەوزەکان کە ئەم مادەی سەوزیان تایە یەکێکن لە با بڵێین خۆراکە هەرە بەسوودەکان بۆ ئیتر بۆ پێست بێ بۆ گورچیلە بێ بۆ بۆ دڵ بێ بۆ بۆ تەندروستی هەموو جەستە بەگشتی زۆر چاک جا لێرەوە مەوێ بڵێم کە بیرۆکەی ئەو بابەتەم بۆ هات کە بەو هیوایەم لە ئایندەیەکی نزیکا بتوانین لەگەڵ دکتۆرە ڕۆشانە کۆمەڵێک زانیاریتان بینێت لە پرۆگرامێکی ترا لەسەر ئەو بابەتانەی کە ئێمە زانیاریمان لەسەری هەیە کە ئەیکەین بە ماسک بۆ بەشی دەرەوەی پێستمان دکتۆر ڕۆشان لەم بارەیەوە بۆ بڵین زانیاریمان ئەیا چێ بێگومان لە پرۆگرامێک ترا بەو هیوام کە لە ئایندەیەکی نزیکا بتوانین لەسەر ئەو بابەتەش بەرنامە بکەین خواردنەکان بخورێ باشترە وەک لەوەی کە لەسەر پێستدا بن بەڵێ. وانە دکتۆرە بەڵێ. خواردنەکە کاریگەری ڕاستەوخۆی لەسەر پێستی ئێمە هەیە بەڵام لەسەر دەم و چاوەکە کە دای ئەنی یاخود لەسەر پێستی دەستەکە چ کاریگەریەکی هیچی نییە نەخێر وانیە؟ قەت بەو شێوەیە ئیش ناکا کە کە ئەو کەسە تەسەورەکات بۆ نمونە ئەڵێ زەیتی زەیتونم بەکارهێناوە بۆیە چرچیم نییە ئەوە بەداخەوە هیچ ڕاست نییە تۆ بەڕاستی بێ بیخۆیت. زۆر باشە جا شێف ئەگەر قاپ و کەوچک و چەتاڵیشمان بیتێ ئەرک نەبێ بۆی دکتۆرەش خواردنەکە تاقی بکاتەوە با بزانین خواردنەکان چۆنە جا شیرینیەکە و چی لێ بەسەر هاو شێف؟ شیرینەکەی ئەوەتا حازرە باشە ئەوەی چەتاڵەکان ماسیەکەشمان بۆ بێنین بۆ ئەوەی کە چونکە کاتی پرۆگرام ئەوەنەی نەماوە دەستەکانە خۆش بێ بەسەرچاو. فەرموو دکتۆرە زۆر تامی سوپاس. سەڵاتەکە بکە بزانە چۆنە زۆر سوپاس. خواردنەکانی شێفیش زۆر زۆر تایبەتە شێفم زەڵاتێ هی وڵاتێکی تر جیاوازە یان هەر بیرۆکەی خۆتە؟ ناوەڵا ئەوەی نەرویجیە ئیش زەڵاتەی نەرویجی. زەڵاتەی نەرویجیە. زۆر زۆر جوانە دەست خۆش. هەر ڕازاندنەوەکە خۆی دکتۆرە وات لێ کات شەهیەت خواردنەکە دەکاتەوە خۆی نیە؟ وەنیە؟ بەڵێ. بەتایبەتیش بۆ کەسانی کە یانەوێ پێستێکی باشیان هەبێت بۆ هیوایم کە بتوان ئەم خواردنانە تاقیکەنەوە خواردنی ئاسانە و کولفەیەکی زۆر ئەوەش نییە کە بڵێن نەتوانین دکتۆرە اینجا پێم خۆشە کە شەویانە گەر ماسیەکەش نزیکێتەوە لە دکتۆرە دەست خۆش بۆ ئەوەی کە تامی کات شێف خواردنەکانی نەڕازێنێتەوە پێشکەشی ناکات دکتۆرە ڕاستە بێنێکی باشی هەیە فەرموو دکتۆرە گیان. دەست خۆش. زەڵاتەکان چۆن بوو؟ بزانە زۆر بەتام بوو دەست خۆش. زەڵاتەکە زۆر زۆر بەتام بوو شێف. فەرموو. جا هەر لە ماسیەکەش دەست خۆش شێف ماندوو نەبی. بزانین دکتۆر وەکو تۆ ئاماژەت پێکرد زۆر سووری نەکردۆتەوە. نەخێر زۆر زۆر باشە واهی. چۆن ئەزانی؟ زۆر زۆر تایبەتە. زۆر زۆر خۆشە دەست خۆش. دەست خۆش شێف ماندوو نەبی. عافیەت ئەتوانم هەر بە سۆسەکەین تاقێنەوە سپاس. زیاتر ئەمەش خواردنێکی خۆشترە. تایبەت اینجا شیرینیەکە و لە کوێیە شێف؟ شیرینەکەی با ئەمادە. شیرینیەکەش پیشانی بینەرەکانمان بەین. پێکهاتەکانی شیرینیەکە چی و چی بوون؟ شیرینەکەی ئەوەی خامە لەگەڵ پەنیری کرێم و لەگەڵ تۆزەی کەرە. زۆر باشە. باشە. دکتۆرا چەنەک لەگەڵ خواردنی شیرینیا بینی باش نییە. باش نییە ڕاستە. بەڵام لەگەڵەوەشا بۆ کەسانی کە کێشەی پێستیان نییە توانن بیخۆن بەڵام بە ڕێژەیەکی کەم. ڕێژەیەکی کەم تا بتوانین کەمترین شیرینی بخۆین چونکە بەڕاستی زۆربەی زۆری کێشەکان کە دروستە بێ لە لە بوونی شەکرەوەیە لە جەستەیە. شیرین تەندروستەیە؟ ڕەنگە لە میوەیە هەبێت لە هەنێک میوەی بۆ نمونە پرتەقاڵ بێ یاخود مۆز بێ ئەمانە شتێکی باشە. زۆر باشە دکتۆرە گیان سوپاس بۆ تۆ سوپاس بۆ تەواوی زانیاریەکانە و هیوایم کە توانی بێتمان بەشێکی وەڵامی ئەو کەسانی کە ئەیانوێت پێستیان بە گەنجی بهێڵنەوە وەڵامیان وەرگرت بێ شەویان ماندوو نەبی زۆر سوپاس زۆر زۆر خۆشحاڵم زۆر سوپاس دەکەم دووبارە بەخێر بن سوپاس. بە یارمەتی هاوکارانم سێوی سەوزی ئەم ئێوارەیەشمان پێشکەش کردن بەو هیوایم زانیاری دروستتان وەرگرتبێت ماڵتان راوەدان بێ خواتان لەگەڵ بێ.